ملت ما شو نجابو في برسي ميفان كمية جاية برئيس الدكتور فاروق قرداغش روباكاري أبو سياسي لإسطنبول الجلمة دكتور أمكاتو باش إيدي بجداري كردني شاندي بالا حكومة إيريمي كردستان بسروكاتي مسرور بارزاني سروكي حكومة كردستان لم كربن دقيرنجة كالسر أست جيهان بيقمان بهزاران كساتي تيدا بجدارن شون هل دسنجيني أمكاتو باش بيغمان ناوچەکە لێستا لە کاتێکی هەستیارە و بەتایبەت هەرێمی کوردستان لە ڕووداوەکانی رابردوو لەو هێرشانی کە کرایە سەر هەرێمی کوردستان و بۆ کۆی گشتی ئەو کێشانی کە لە ناوچەی خۆرهەڵاتی ناوەڕاستە هەیە لەم کاتەیە بێگومان بەشداریکردنی سەرۆکوەزیرانی حکومەتی هەرێمی کوردستان لە کۆربەندێکی جیهانی بەم شێوەیە تەوقیتەکەی پێم وایە تەوقیتێکە بۆ هەرێمی کوردستان گرنگە او دری دخا که هشتا دوستکانی هرمی کردستان پیانوه هرمی کردستان فاکتری که گرنگا بو آسایش لناوچکه من با کورتی امی باسی او بکم لامو که دزانی نگر توزه چین دوا و بوی سوره که واضح تر به لدوی جنگ جهانی دو موا دنیا برو دو جم سری بو لسیاست دولتی تا سالی 1991 و لو تاريخه بدوها تا سالي 2017 دتوانين بلين دنيا يك جمسر بو كان جمسري هز للاي ولايه يغرتوكان امريكا بولام استسر جم او زوزاناني لبوادي زانستي سياسيه و زانستي سياسه نودولوتيا باسيا وكريك است دنيا دنيا كي فر جمسريه بو يلم كونتكست اتوانين بلاي كأم كوربان دا مو كوزانين كوربان دي داغوسة كوربان دي World Economic Forum أمانا هموي لم كونتكستها توانين بس تبين كهولك أبو أوي بتوانين لرأي حكومتها كان ولا جهانة أو سياسة تاني كدانة ببرجستيكن بويا لإستا توانين بلين إمارات يجي كلو والله تاني كدانة لم تشارتشوا دوري كي هبه وبتواني أو سياسة تاني كخوي هيدي وتوانين بلين كإمارات ولاتي ك لبواری برای بردنی حکومت و اداره دانی دولتا نمونه که لناوچکه لروی اداری و کتوانیویتی سرکوتنیک بدست بینه لروی اداره دانی سرمایی ولاتکه و لروی و برهنان لناو خو لدروا و راکشانی گشتیاری که زور و برهناری که زور بولاتکه بویا امارات دیوه لم ناوچه یا رولو دوری خوی هبه و هم کاربنده لم چارچه و بگو من سودی که زوری دبی و او ولاتانشی که بجداریان کردوه بون منصر و کوماری ترکیه برای جبتای بردوغانیش بجداره اما خوی بو خوی پشانی ادا که کاربنده که بو لسر اصی سیاستی ناوچکه در انجامی باشی دبی و او ولاتانه لکاربنده که حول دادن سود لازمونی یکتر ببینین و او سیاستانی که پیان باشه بو بله دکتر و که وزیری چندین کشتکاریش که یاوری سریک وزیرانی کردستان که بو لودکی حکومت کانل دوبی و تیم لاستی ولاتی پیشوازی لعیم کرده یعنی بشه یکی پروتکولی لفروکه تادا بزی لبگمان فروکه خانه یعنی او شیواز پیشوازی کردن او شیواز گرنگی دانه به هریمی کردستان لالان او همو پلاتفورم گرنگ جهانی یعنی بونمونی او داووسیش خوی سریک حکومت تیدا بجدار بو چون لگه دیتا و به هریمی کردستان هم تاچن گرنگه لسیاستی نادولتی بگمان دو فاکتری گرنگ هی بو معنو به حزبونی هر ولاتیک یا خود هر هرمک اویش فاکتری ناو خویو درکی هی لم چوارچه توانیم بلین هرمی کردستان لئست آیا دوائی او هرشانی که کرای سر هرمی کردستان و دواتر او چند رو داوانی که دوائی رفراندومی هرمی کردستان یز رویده توانیم بلین فاکتری پشتیوانی نادولتی هر دم بو هرمی کردستان ضرورت و گرنگ با و ببای خوا دوری هرمی کردستان ل بو پی هرمی کردستان لناوچکه دائم حولی دا و عاملی که سقام گیری آسایش به لناوچکه بو بمشوه پیجوازی کردن ل هرمی کردستان و بیرمانه چه تراند برسترو که وزیرانی هرمی کردستان ل ترکیه و ل کربندی داوز و دولاته کانی ترش بردوام پیجوازی که لسر اصلی که بالا لیکره اما خوی با خوی در خری اوی که هرمی کردستان با امولاتانا فاکتری که بهیزه لناوچکه و پشتی پیاده بستره و توانیم بلین اما جوری که لمسجک با هرمی کردستان و با دجمنکانی هرمی کردستان که اما هرمی کردستان با
پاڵپشتی هەرێمی کوردستان ئەکەن و لەم چوارچێوەیە بەو شێوازە پێشوازی لە حکومەتی هەرێم و سەرۆکوەزیران ئەکرێ. بۆیە پێم وایە وەکو فاکتەرێکە وەکو بەڵێ دکتۆر، هەڵبەتە لە چارچێوە هەموو کوربەندانە زۆرترین بەدەیان کۆبوونەوەی دۆقۆڵی سەرۆکی وەزیرانی هەرێمی کوردستان و مەزنە بەرپرسەکانی جیهان لەسەر ئاستی سەرۆک و سەرۆکی وەزیران و ئەو وەزیرە پەیوەندیدارە کاریگەریەکان بێژگەیەوە بەرهێنان و کۆمپانیەکان ئەنجام دەدرێت. ئەمەش بخۆی تا چەند فاکتەرێکی تری زیاتر پێشخستنی پەیوەندیەکانی هەرێمی کوردستانە لەگەڵ جیهانی دەرەوە. من وەکو خۆم ئەم چەند ساڵە کە متابعەی کارەکانی حکومەتی هەرێمی کوردستانەکەم، ئەوەی کە جیاواز بووە لە کابینەکانی پێشووتر، گرنگی دامەوە بە کشتوکاڵ و ناردنەدەرەوەی بەرهەمە کشتوکاڵەکان بۆ دەرەوەی هەرێمی کوردستان و لە نەویانە بۆ ئیمارات و بەتایبەتتر بۆ شاری دوبەی، کە بۆیە لەم کاتەیە کە بەڕێز وەزیری کشتوکاڵیش لە شاندەکە بەشدارە، پێم وایە ئەمە لەو چوارچێوەیە پلان کوردستانە بۆ بەوەی بتوانێت زیاتر پشت بە بەرهەمە نانەوتیەکان ببەستێ. بۆ پێی لە پلان و پرۆگرامی حکومەتی هەرێمی کوردستانە بەوازحی باسیەوە کراوە کە هەرێمی وە دنیا لە ئێستاشا زۆربەی تەنانەت ئیمارات خۆشی و وڵاتانی کە پشت بە نەوت دەبەستن لە بودجە، لە ئێستا ئەو حەقیقەتە تێگەشتون کە پێویستە هەمە چەشم بکرێ داهاتەکان و تەنها پشت بە نەوت نەبەسترێ. بۆیە لەم کۆربەندەیە پێم وایە بواری کشتوکاڵ بەتایبەت تەوەرێکی گرنگی دانیشتنەکانە بێ و وەزیرانی کشتوکاڵی زۆربەی وڵاتەکان لەم دانیشتنەیە بەشدارن و حکومەتی هەرێمی کوردستانیش بێگومان لە گرنگی بابەتەکەیە لەم بوارە لە کۆربەندەکانە پێم وایە تەوەرێکی گرنگی باسەکانە بێ. دکتۆر فاروق قەرەداغی، شۆڕەبەکاری ئابووری سیاسی لە ئەستەنبوڵ، سوپاس دکتۆر. Yes, father.